زۆر سوپاس شەهید نامرن. خەباتی ئایدۆلۆژی، خەباتی پەروەردەیی لە ناو و بۆ بنیاتنانی ڕێکخستنێکی بەو جۆرە. بۆیە. دەوەسەرخەین، دەبێت پشت بە گەلەکەی خۆمان ببەستین. ئەمە یەکەم هەنگاوی بەهێزبوونی حەرەکەتەکە بوو. هەنگاوی بۆ بەهێزکردنی ئەم حەرەکەتە. Destpêkê ez ê bi salvegera komploya navnetewî de yên ku xwe wekî xelekekî agir li derdorê Birêz Ocalan wekî bidene xwe wekî xelekek bûne cangoriyê Kurdistan ez wana li vir bi rêzdarî bi bîr tînim. Her tim seknê wan, helwêstê wan û xeyalên wan wê pêşeroja me ronî bike. Ez li hember têkoşîna wan bejna xwe ditewînim. Ya rastî em demekî dîrokî re derbas dibin. Ez bawer im Kurd ew qas nêzîkî azadî, ew qas nêzîkî statuyekî û ew qas nêzîkî hêzekî nebûne dîroka heta niha yan jî bûne jî ez bi şexsê xwe ez nizanim yanî. Elbet her kes bi Bakurê Kurdistan û bi taybetî gotinên Birêz Ocalan nêzîk de dişopîne. Dîsa li hêzên navnetewî aslında dixwazin bi Rojhilata Navîn li gor xwe bixêz bikin, li gor xwe li gor berjewendiyên xwe tev bigerin. Lê niha Kurd li wê derê li ku dimînin, li çawa dimînin aslında meriv dikare vê mijar bike, vê nîqaş bike. Dema ku pêvajoyê li êrîşên li Rojava dest pê kir, aslında Birêz Ocalan gotinek dubare kir. Got ev êrîş heman demê de dîsa dubarevekirina komployê 15 Sibatê ye. Çima 15 Sibatê ye, çima komployekî navnetewî ye meriv dikare wana bi baş binirxîne. Ji ber ku kîjan aliyê de yanî ev dem dişibe 1099an komployê wê derê kîjan aliyê wê xurt in, kîjan aliyê wê de yan hanî hewce ye ku em bi baş nîqaş bikin. Ez çima wiha dibêjim, piştre dema ku ev dem hat nîqaşkirin Birêz Ocalan tiştek nirxand. Got ku li vê demê esas dixwestin bi Rojhilata Navîn bi taybetî bi Tirkiyê de bi şerên gelan dest pê bikin. Yanî şerên Kurd û Tirka bi dest pê bikin, bi hevdu re bikin dijminatiyê Kurd û bi gelan bi hevdu re qir bikin. Yanî aslında armanc armanca yekemîn ev bû. Lê gelê Kurd hûn tê bîra we ez bawer im li wê de ew dem li Silêmaniyê jî, li Hewlêr jî, li Rojhilat jî, li Bakur li Bakur, li Wanê, li Amedê, li Îstanbulê, li Ewropayê, li her derî de Kurd dîsa li ser piya bûn û li ber Birêz Ocalan seknek nîşan da. Aslında ya esas ew sekn komploya wê demê vala derxist. Yanî gelê Kurd û dostên wê bi xwedîderketina Birêz Ocalan ji bo planên navnetewî aslında xera kir. Yani destpêk li wê de bû. Lê pişta jî hûn dizanin yanî li Rojhilata li Birêz Ocalan li paradîgmaya xwe yanî demokratîk netew, konfederal sîstem yan jî paradîgmaya xwe li roj bi roj li gav bi gav li girava Îmralî de xurttir kir. Yanî aliyê îdeolojîk de aliyê birdoziyê de. Ev îdeolojiya wê li nav gel de jî bi xwedîwateyek girt û bû nîşaneyekî. Yanî ji ber wê jî bi ew qirkirina gela bi hevdu re û kurdan xwedî bê statu bihêlin û kurda serokên kurda bi şeklekî Ez vê gotin hez nakim ama mixabin ez gotinekê nizanim. Bi şeklekî tavsiye bikin, tasfiye bikin yanî gelê Kurd bi rêvebirin bi hevdu qut bikin. Aslında armanc ev bû lê ew armanc pêk nehat. Lê li her derê heta niha jî aslında pêk nehat. Dîsa hûn zanin li ewqas êrîş, ewqas Tecrîdekî kûr li ser Birêz Ocalan berdewam kir lê dîsa jî têkiliyê wî gelê Kurd, têkiliyê wî yên ku li vê birdozî bawer dikin nikarin qut bikin. Ev yanî tiştekî pir balkêş bû. Niha jî elbet ji bo Rojava pir tişt li ser çapemeniyê jî hat parvekirin. Her kes Bi li qadan, li dervayê, li kolanan ev pêvajo pir nêzîk te şopand. Lê aslında rewşa ku hêzên navnetewî xwestin diyar bikin nû zelal bû. Yanî armanc çi bû? Kurdên ku li Rojava bûne destkeftiyên wan hene, temamî Rojhilat, temamî dinya wana nas dikin, xwestin li vê derê hêzê Kurda bişkînin. ناوەڕۆکی ئەو پیلانگێڕیانە، ئامانجی ئەو پیلانگێڕیانە بەرامبەر بە گەلی کورد بۆچی کرا؟ یەک لە پیلانگێڕی پانزەی شوبات ساڵی 99 لە ڕفاندن و دەستگرتنی بەڕێز عەبدوڵا ئۆجەلان لە وڵاتی چینیا، پیلانگێڕی دووەمیان پیلانگێڕی سەر ڕۆژاوای کوردستان بوو کە ئەمساڵ لە 5/1/2026 لە پاریس ئەنجام درا بە بەشداری کۆمەڵێ زلهێزی جیهانی و داگیرکەران. بێگومان هۆکاری سەرکەوتنی ئەو پیلانگێڕیانە لە بەرامبەر گەلی کورد تەنیا هێز و توانای ئەوان نەبوو، بەڵکو لاوازیش لاوازیش لە ناو خۆی بزووتنەوە سیاسی و بزووتنەوە ڕزگاریخوازەکاندا هەبووە. یەک لەو لاوازیانە ئەوە بووە کە هەمیشە سەرکردە و ڕابەرانی ئەم بزووتنەوانە پشتیان بە تێڕوانین و پارادایم و ژێرخانی ئابووری دەرەوە بەستووە. تەبەن ئەمە هۆکارێکی ئەساسی بووە بۆ ئەوەی کە دوژمنان زۆر بە ئاسانی بتوانن ئەو ڕایەڵەی کە بووەتە هۆی ژیاندن و بەهێزکردنی ئەو بزووتنەوەیە بە ئاسانی بیپچڕێنن و بە ئاسانی کۆنترۆڵی کەن. ئەمە یەک. دوو، سیستەمی پەروەردەی ناو ئەو بزووتنەوانە سیستەمێکی قووڵی ئایدۆلۆجی و فکری فەلسەفی نەبووە. لەبەرئەوە کە گرنگیشیان دابێ بە فکر و ئایدۆلۆجیا، فکر و ئایدۆلۆجیاکە فکر و ئایدۆلۆجیای دەرەوە بووە، هی ناوخۆ نەبووە. لەبەرئەوە ئەمەش هۆکارێ بوو بۆ ئەوەی کە ئەوان بتوانن گرێیەک بخەنە ناو ئەو لێکدانەوە و تێڕوانینانەی کە بزووتنەوەکە هەیبووە بۆ قەزیەکە. خاڵێکی تر، خاڵێکی لاواز ئەوە بووە تێکۆشان کراوە بەڵام بە جیاجیا، بە پارچە پارچە. ئەم پارچە پارچە هۆکارێکی زۆر زۆر گەورە بووە بۆ ئەوەی کە ئەوان بە ئاسانی بتوانن کۆنترۆڵی بزووتنەوەکە بکەن لەو پارچەی کوردستان. ئەوەی کە ساڵی 937 ئەو گۆڕەی کە لە زیلان هەڵیانکەن گۆڕێکی سیاسی کە وتیان ئیتر پرسی کوردمان لە گۆڕ نا یەعنی ئیتر کۆتایی هات. جارێکی کە تەسەوریان ناکرد ئینسانێکی کورد باسی کورد و کوردستان بکات. بەڵام بەڕێز ئۆجەلان توانی بەو تێگەشتنە قوڵە، بەو ئیرادە بەهێزە، بەو پیلان و بەرنامە شۆڕشگێڕیە توانی ڕووبەڕووی ئەو دەوڵەتە گەورە بێتەوە کە گەورەترین حیلف لە پشتیەوە بوو. تەنیا هێزی خۆی نا، هێزی ناتۆ کە لە پشتیەوە بوو. یانی شەڕکردنی دەوڵەتی تورکیا شەڕکردنی ناتۆ بوو. ئەم یەکڕیزیەی کە باسمان کرد، ئەم چالاکیانە بەڵێن هەمووی بکەینەوە کە ئەم یەکڕیزی گەلی کورد کە بەبێ جیاوازی هاتە سەر جادە و دەستی پێکرد، شتێکی زۆر زۆر پیرۆز بوو، شتێکی زۆر زۆر جوان بوو. من هەموو جارێ بەوە تەعبیری ئەکەم، وا هەست دەکەم کە ئێمە بۆ ئەم یەکڕیزییە چەنەها ساڵە هەوڵمان بۆ داوە بۆ ئەوەی کە ببینە یەکڕیز و یەک بگرین و بەیەکەوە بتوانین خەباتێکی هاوبەشی بکەین. بەڵام ئێستا وەکو من جارێکی تریش ئەوەم گوتەوە، وەکو وایە کە مناڵێکی چاوەڕوانی مناڵێک لەدایک ببێت. ئێستا ئێمە مناڵەکەمان لە دایک بوو ئەو با بڵێن ئەو بارە قورسەی هەمان بوو بۆ چەندین ساڵە لە دایک بوو بەڵام ئێستا ئەکەوێتە سەرشانی هەموو تاکێکی کورد کە ئەمەی لە دایک بووە نەهێڵین لە پێ بکەوێ نەهێڵین لە بار بچێ نەهێڵین بمرێت ئەم یەکڕیزیەی کە لە دایک بووە بهێڵین لە گاگۆڵکێکردنەوە بێتە سەر پێ و ببێتە کەسێک کە بتوانێ سەربەخۆیی خۆی ئێم داوای یەکڕیزیمان نەکرد و داوای ئێمە کە هاتینە سەر جادە کە لە ڕۆژی هەینی بینیمان هەینی کوردان بوو کە هاتە سەر جادە ئێمە لەو ڕۆژەوە بینیمان کە ئێمە یەکڕیزین بە چۆن ئەیپارێزین ئەمە بەڕاستی پاراستنی ئەوێت ئەمە بەڕاستی بە سیستمی ئەوێت ئەمە بەڕاستی دڵنەشکاندنی یەکتری ئەوێت کە ئێمە دڵی یەکتری نەشکێنین ئێمە ئاگامان لە حیزب و وینەکان بخەینە ئەو لاوە حزبایەتی و هەر شتێکی تری هەمانە لایەنی دینی ئەوە دین بۆ خۆتە مامۆستایانی ئاینی وە ئەرکی سەرشانیانە مامۆستایانی با بڵێین زانکۆ مامۆستایانی هەموو هەرچی تۆ بڵێ هی تەنانەت هی باخچەی ساوایانیش هەمووی ئەرکێکی زۆر زۆر قورس لەسەر شانێتی کە بتوانێ ئەمەی کە لەدایک بووە لە جارێکی تر لەبار نەچێت کە بەڕاستی پیشانی هەموو جیهانمان دا کە ئێمە کورد یەکە، کە جاران ئەوان ئەوان بە ئێمە ئەفرۆشتەوە کە کورد یەک نییە، کورد پارچە پارچەیە، کورد یەکی ناوێ، بەڵام ئێمە ئێستا پیشانمان نا کە بەڕاستی کورد یەکین، یەکپارچەییمان ئەوێ، سەربەخۆییمان ئەوێت، ئێمە ئەمڕۆ ئەڵێین با ڕۆژئاوا ئازاد بێ، با ڕۆژئاوا هیچی تر خوێن نەڕێ، بەڵام ئێمە مافی ئەوەمان هەیە کە ئێمە ئەڵێین ئێمە کوردستانێکی سەربەخۆمان ئەوێت، پێویستە ئەمەی کە دروست بووە داوای کوردستانێکی سەربەخۆ بکا. ئەمە لە ئەگەر لە تۆ لە من ئەپرسی وەکو جارێکی تریش ئەیڵێمەوە واجبمانە گەنجەکان دڵیان نەشکێنین ئەو گەنجانی کە هاتنە سەرجەوە ئەم جارە خەباتی گەنج بوو ئەم جارە گەنج چالاکی بەڕێوە ئەبر ئەم جارە گەنج بوو کە دروشمی یەکە یەکە گەلی کوردیەکە ئێمە نائومێدیان نەکردین گەنجەکانمان سەربەرزین پێیانەوە. تەبعەن ئەم پانێلایە خۆی وەکی ئەوە ببووە ڕاگەیەندراوە لەسەر ئەو ڕەوشی باکوور و ڕەوشی ڕۆژئاوا. ئەم پانێلانە وەک ئەم پانێلانە زۆر زۆر گرنگە، گرنگیەکەی ئەوەیش کە تۆ پانێلێکی لەسەر باکوور و ڕۆژئاوا لە باشوور بکرێ زۆر زۆر گرنگە. تەبیعی یانێ ئەم ئەو بارودۆخی ئەوەی لە ڕۆژئاوا بوو ئەو هێرشە وەحشیەکان کە لە دژ بە کورد لە ڕۆژئاوا بوو وەی لێ کرد کە هەموو کوردەکان یەک دەنگیان بێ یەک ڕەنگیان بێ ئێستا ئێمە پێم وایە یانێ لە قۆناغێکی زۆر زۆر گرنگە ئەمڕۆ کورد یەک دەنگی هەبێ و یەک ڕەنگی هەبێ.